Vale. Ricordavo che la Sarregai Marzi Cele, la Nzi Gundi Giro Gundi Darashmana Ruidao, Bzabit Kashmir, Chuaru Niwi Ewara Ruidao, Leucato Ta Kamek Pesh Esta Kapsam Lagal Jo Rasul Barabari Gulu Jara Parinkert, Shofera Kalena Otombele Kaida Maoto, Diaro Shofera Barhal Gripe Bole Jori Elbi, U Barhal Greka Bari Pebole باری تەماتەی پێ بوو لە ئێرانە و ویستویەتی داخلی هەرێمی کورسانی بکات. دوای ئەوەی ئۆتۆمبیلەکە لە کۆنتڕۆڵی دەرچووە، دیارە چێلێ ناوچەیەکی شاخاویە و لە ڕێگاکە دەرچووە و هەڵدێراوە. لە ئێوارە و تیمەکان، تیمەکانی هاتوچۆ، تیمەکانی بەرگری فریاکەوتن و تیمەکانی پۆلیس سەرقاڵی ئەوەن کە چۆن بتوانن شۆفێرەکە لە ناو بارهەڵگرەکەی دەربێنن، چونکە کلەی بارهەڵگرەکە یاخودەوەی پێوتێ قەمەری بارهەڵگرەکە بە جۆرێک تێکشکاوە کە تیمەکان نیان دەتوانی شۆفێرەکە لە ناو بارهەڵگرەکە دەربێنن. بەوتەی وتەبێژی بەڕێبەرایەتی پۆلیسی هاتووی ڕاپەڕین کە کەمێک پێشستا قسەم لەگەڵ کرد توانراوە شۆفێرەکە لە ناو بارهەڵگرەکە دەرپێندرێ و گواستووانەتەوە بۆ نەخۆشخانەی فێرکاری شەهیدانی نوێی قەڵادزێ و تا دەرگای نەخۆشخانەکەش شۆفێرەکە لە ژیاندا بووە. بەداخەوە دوای ئەوەی گەیەندراوەتە ناو نەخۆشخانە گیانی لەدەستداوە. شۆفێرەکە ناوی ئاراس حەسەنە، لەدایکبوو ساڵی 1985 خێزاندارە و بە قسەی بەڕێبەری گومرگی ڕاپەڕین بەکرێک لەسەر ئۆتۆمبیلەکە کاری کردووە. بەداخەوە لە کۆتایی ئەم هەفتەیە، واتە لە 48 کاتژمێری ڕابردوودا، ئەوە نوێمین حاڵەتی قوربانی هاتوچۆی لە سنوورەکە ڕوویدەدا، دوای ئەوەی کە ئێوارەی هەینی لەسەر شەمەی ئەم هەفتەیە لە دوو ڕووداوی هاتوچۆی دیکەدا کە لە سنووری ڕانی ڕوویاندا هەشت برینداری دیکەی لێکەوتەوە. ئەگەر چی دەوترێت ڕووداوەکانی هاتوچۆ هۆکارگەلێکیان هەیە، بەڵام بەوتەی وتەبێژی بەڕێبەرایەتی پۆلیسی هاتوچۆی ڕاپەڕین دوو ڕووداوەکەی دیکە لە ئەنجامی پابەند نەبوون و لە ئەنجامی سەرکێشی و کیشڕۆی شۆفێرانەوە ڕوویداوە. ئێستا تەرمی ئەو شۆفێری کە لە ڕێگەی مەرزی چێلێ گیانی لەدەستدا لە پزیشکی بەرەو پزیشکی دادوەری بەڕێ دەکرێت، ئێستا لە نەخۆشخانی شەهیدانی نوێی قەڵادزەیە و دواتر تەرمەکەی دوای جێبەجێکردنی ڕێکارە یاساییەکان تەسلیم بە کەسوکارەکەی دەکرێتەوە. ڕێگای چێلێ ڕێگایەکی شاخاوی و پێچاو پێچە، ساڵی 2017 ڕێگاکە دروستکرا و ڕێگایەکی خۆشە، تەختە بێچاڵ و چۆڵە. لە ڕۆژی پێنجشەمەوە ڕێگای مەرزەکە بەهۆی بارینی بەفرێکی زۆر داخراب بوو، لە بەیانی ئەمڕۆ تیمەکان ڕێگاکەیان کردوتەوە. بەداخەوە ئێوارە ئەم ڕووداوەی لێ ڕووداوە.